بە دارستان و باخی، بە کێڵگە و دەشت و شاخی، بە باڵندە و گیانداری، چەم و کانی و ڕووباری. ئێمە وەک هەر تاکێک پارێزگاری لە مانەوەی ئەم زمانەمان دەکەین، یادی دەکەینەوە. السلام عليكم. السلام ورحمة الله. Nede samam sıhhat olsun. Hoş geldin. Hoş bulduk, sağ ol. Eziyet olmasın bir çay getirmemişsin. Başka çare az olsun. Bale. Buyurun abi. Eyvallah. خيار، طماطة، بقلة، الو خشواوي، شوتي. السلام عليكم. شين اخواني بشين كيلو طماطة؟ طماطة يثمن. هلا كيلو طماطة. بعيني. تاوت بسيمة. کوردم زمانم کوردیە من خەڵکی کوردستانم بە کەلتور و جل و بەرگم جیاوازە نیشتیمانم.